باوە گردنمان ئازان کە تخوا گردنمان ئازان کە. ئێوە گەرمی من ئازاکەن. نا تۆ گردنی ئێمە ئازاکە. یانی ئاواتێکم هەبوو بەس بۆتە دوو ئاوات یەک ئەوەی کە باوکم چاک بێتەوە دوای بە شێوەیەکی ئەکادیمی لە بەشی fashion design بخوێنم کە ئەویش لێرە نەبوو. دەنووسیم گورچیلەکانم تەواو نییە. تەواو نییە. هەفتەی سێ ڕۆژ دەچم بۆ غەسلی گورچیلە. گەنجێک ڤیدۆی خۆی و باوکی بڵاو کردەوە تۆڕە کۆمەڵایەتیەکان و کاردانەوەیەکی زۆری بەدوادا هاو کە سەرقاڵی نەخشاندنی دیواری ماڵەکەیانن کە لەگەڵ باوکیدا تابلۆیەکی جوانی سروشتیان لە بەردەمی ماڵی خۆیاندا دروست کردووە لێر کاک محەممەدی لێیە کاک محەممەد سڵاو لێ بێم کاتەوە باش ئەگە فەرمیتە ئێرە بیرۆکەی دروستکردنی ئەم وێنەیە لەگەڵ باوکتا بۆ چیە گەڕێتەوە؟ سڵاو لێ بێ سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم ڕاستی ئەم فکرەیەم لەوە بۆ هات باوکم ماوەی دو سێ ساڵە نەخۆشە و لە ماڵەوەیە گورچیلەکانی لە دەستیاوە ئیتر زۆر بێتاقەت بوو منیش حەزم کرد بۆ خۆی بە شتێکەوە خۆی مەشغوڵ بکات ینی هەم هەردووکمان ئەو ئیشە زانین و پێشی خانووەکەشمان ڤیوێکی جوانی نەبوو جا ئێمە ویستمان ئەم وێنەی تا بکێشین تاوەکو شتێکی جیاواز بێت و هەم بەتاقەتی باوکیشم نەمێنێ. ئەو نووسی بوو لەسەر caption ی ڤیدۆکە نووسی بوو زۆر دڵخۆشم کە ئەمەم لە باوکمەوە بۆ ماوەتەوە. بەڵێ ڕاستی من شانازیەکەم بە باوکمەوە چکە پیاوێکی تێکۆشەرە پیاوێکە کە مناڵەکانی بە ئارەقی ناو چاوانی خۆی بەخێو کردووە و من بە جدی زۆر دڵگرانم کە زۆر دڵگرانم کە نەخۆشە و لە دنیاە دوو ئاواتم هەبوو یعنی ئاواتێکم هەبوو بەس بۆتە دوو ئاوات یەک ئەوەی کە باوکم چاک بێتەوە دوای بە شێوەیەکی ئەکادیمی لە بەشی fashion design بخوێنم کە ئەویش لێرە نەبوو یعنی من ئەو یەکەم جارەوە ئاواتم هەبوو بەڵام ئێستا هیوا خوازم کە باوکیشم باش بێتوانێت چکە زۆر ناخۆشە بۆ کوڕ کە ینی هەست بکە بەوەی کە باوکی لاواز بوو. ئیشەڵا سەلامەتە بێ و خوا ڕەحمی پێ ئەکات لە ساڵەکانی ڕابردووشدا ڤیدیۆیی دیکە بڵاو بۆوە کاتێ پیاوێک لە سەر قەرەوێڵەیەکە لە نەخۆشخانەیەک کوڕەکەی قسەی لەگەڵا ئەکات وەزم ئەوەش هەر ئێوەن. بەڵێ ڕاستە ئەو ڤیدیۆیەش هەر ئێمەین. چی بوو ئەوە؟ ئەو کاتە یەکەم جار بوو کە زانیم غەسیل گورچیلەی بۆ ئەکەن و تر یا بارودۆخێکی زۆر ناخۆشە کە بەسەر عایلەیەک نەخۆشێکایەت کە بزانێ نەخۆشێکی بۆ شێوەیە قورسی هەبێ و هیچ دەسەڵاتێکش نەبێ هەم توانی چاکی بکەیتەوە یان چزانم گورچیلەی بۆ بگۆڕی تر بۆیە ئەو ڤیددیویانی هەرو کاتە ڕاستی خۆشم بڵاوم نەکردەوە بەڵام تر بۆ شێوەیە بوو. داوای گردن ئازادی لەکەی لە ڤیدۆکەیە بۆچی؟ ڕاستی ئەو ماوەی هەفتەیەک نانی نەخوارد و زۆر هەستێکی ناخۆشە کە نەخۆش نان ناخوات ئیتر ڕاستی جا ئینسانیش ئەگەر باوک و دایکی گەرنی ئازانەکەن زۆر ڕەنج بە خەسارە. هۆکار چی بوو لەو کاتەیە باسی دایکی شەکات؟ لەبەرەوەی دایکم زۆر باشە بۆی دایکم سپاسەکە مەمنون دایکم یەکێکە لەو ئافرەتانەی کە بەڕاستی گەر ئەو ماڵە بەبێ دایکم زۆر ناخۆشە بوو و بەجدی ینی ئەگەر دووبارە بژیمەوانێ هەمان دایک و باوگەڵە بژێرمەوانێ چکە بڕوا ناکەم ینی لەو دایک و باوگەی من باشتر هەبێ. ئیشەڵا خوا لە یەکتان نەکا و بە تەندروستیەکی باشەوە داوای گردن ئازادی و لێ کرد گردنی ئازا کردی؟ بەڵێ بە خۆشحاڵیەوانێ و ئەوە بۆ من هەموو شتێکە ینی گەورەترین گەنجینەی دنیاە و دڵنیام کە خوای گەورەی زۆر لە پشتمە بێ و هیوا خوازم هەمیشە و دوعاکەم بۆ خەونان و ئەو ئامانجانی هەمە پێی بگەم چکە دڵنیام دایک و باوکم لێم ڕازین و خوای گەورەش بۆ مێنێتە دی. ئیشەڵا خۆتوان لێ نەسەم حەزم بچمە لای کاک خالید خۆی قسەیەکی وەرە لەگەڵمە هەر کاک خالید سڵاوە لێ بێم کاتەوە باش ئەحواڵە تۆ چۆنی تەندروستی چۆنە تەندروستیم گورچیلەکانم تەواو نییە تەواو نییە هەفتەی سێ ڕۆژ دەچم بۆ غەسلی گورچیلە ناڕەحەت نییە غەسلی گورچیلە ناڕەحەت ئەرۆڵا لێوە ئەیکەن لێوە ئەیکەن دوو دەرزی پیاگن دەرزیە ئەچێ بۆ ناو جیازەکە بڵێ لە جیازەکۆ ئەیسواتەوە چێ و ناو ڕۆژانە بەمەوە سەرقاڵی لەگەڵ کاکە محەممەدا بێتاقەتی ئاگەڵای لە ماڵەوە خەریکی ئەوانم بە قەڵەم و بە بۆیاقی ئاوی و ئەم شتانەی لە ماڵەوە خەریکم. چەندێکە وێنەیەکیش ماوەی چەندێکە؟ یان ماوەی چەندێکە وێنە وێنە کێشیەکەیت ڕسمەکەیت؟ وەڵی هەر لە مناڵیمەوە خەریکم. هەر خەریکی؟ ئارە وەڵا دوو جار مەعرەزیشم کردووەتەوە. دوو جاریش؟ ئا لە کەرکوک کردوومەتەوە و لێرەش. لێرەش کردووتەتەوە؟ ئا بەس بە تەنیا نا لەگەڵ براد ڕەفیقی خۆمە هاوبەشی. بەنیازی کە ئەمەو تەواو کردووە ئێمە ماڵی تر هەبێت وێنەیان بۆ کێشی؟ بەڵێ بەڵێ. تا ئێستا بۆ ماڵی ترێ کردووە دیوار و شت؟ ئی ئاوا ناواڵە. ئەی. بەس مناڵی تەلەبە و شت ئاو ڕەسم بۆی کێشا بۆ مەکتەبیان. خۆ ئیشی چیتە کرد لە پێشترا؟ وەڵی خۆم لەوە پێش لەفەمە فرۆشت. لەفەتە فرۆشت؟ ها لەفەی قاومەمە فرۆشت. ئێستا تواناو نەماوە؟ لە توانام نەما باخوا خەریکی سەناعیش. سناعی؟ ئاگۆڵا. یەخوا لەشت ساغ بێ. بەشی کارەبا. کاکە محەممەد زۆر دڵ بە دڵپڕیەوە. ئەخوا بەزیابێ باشە کوپێکە لەگەڵمانە بەڕەحمە یارمەتیمە لە هەموو شتێکە. چی پێڵی گیان چی پێڵی بە کاکە محەممەدی کوڕێ؟ وەڵی هیوادارم لە هەموو کارێکا سەرکەوتوو بێت. ئاواتی چی بۆ خوازی؟ وەڵا ئاواتی بۆ خوازم ببێ بە هونەرمەندێکی گەورە. ئیشەڵڵا بە ئاواتی خۆی ئەگات. بەڵێ. فرمێسک بە چاوێتە خوارەوە کە کە باسی تۆ ئەکەی. بەڵێ. گەردنی ئازا کرد؟ ئایۆ. ها. بەڵێ بەڵێ. دەی خوا لێو نەسەنێ و هەر تەمەن درێژ بیت وەڵا و حەزەکەم لە بەرەکەی خۆم باشتر بێ خەڵک گلەیی لێ نەکا. ڕەفیقی باشی لەگەڵا توش بێت تاسە کەس ناتوە گلەی لێ بکا بڵێ مەحەمە وایە وایە کەس ناتوو ئەو لای ساڵح نیعمەتە ئاگە وەڵا وایە بەڵێ بەڵێ زانکۆشی تەواو کردووە چ دڵخۆشییەکە کاتێک کە باوک ئەولادی خۆی بینێ کە خوێندن تەواوەکە و سەرکەوتووە بێ چ دڵخۆشیەکە بە دایک و باوک ئەو شتە. وەڵای زۆرم پێ خۆش بوو کە زانکۆی تەواو کرد دەرەتێکی باشی هێنا بۆ خۆیەوە جارێ بێ ئیشە لە ماڵەوەی هێشتا دانەمەزراوە ئیشەڵا دامەزرێ و ئیشی خۆشی دەسەکەوێ بەڵێ بەمە زیاتر هیلاکە نەکەم کاکە محەممەد ئەمە ئەمەکەی تەواو ئەبێ وەڵا ئیشەڵا لەم هەفتەیە تەواو بێ تر باوکیشم حەزەکەم دایم لەگەڵەوە بیکەم چکە و سێ ڕۆژ غەسلی هەیە لە هەفتەیەەکە بۆیە زۆر ئیشەکانمان خا حەزەکەم ئەو ڕۆژانی لە ماڵە ئینجا بۆ خۆی ینی لەگەڵ یارمەتی بم ئەمە هیچ ناوچێکی دیاریکراوی کوردستانە یاخود ئەوەی کە خۆتان بە تابیری خۆتانی کەن تەبان ئێمە لە کوردستانە ژین بۆیە دەمیشە لە سروشتی جوان بووینەوەش ینی سروشتی جوانی ناو خاڵەکانمانە لە کوردستان واتە ئەوە نییە بڵێی ناوچەیەکی دیاریکراوە نەوەڵا ناوچەیەکی دیاری کراو نیە نەخێر. لە کۆتاییا ئاواتی چی بۆ باوکە خوازی؟ ئەوەی کە تەندروستی باش بێ و دایم لە ناومانا بێت ئەوە بۆ من هەموو شتێکە. شتێک هەیە کە زۆر زۆر تایبەت بێ لە لات و بڵێی باوکم ئەمەی بۆ کردووم زۆر زۆر تایبەتە؟ ئەڕوەڵا هەموو شتێکی باوکم تایبەتە هەموو شتێکی ئەو ئیشکردنەی کە بۆ ئێمەی کردووە پاڵی بە عەرەبانەوە ناوە هەموو ینی من ینی قەرزاری ئەو هەر بۆ هەر ئارەقێکی کە ڕشتێتی زۆر خۆشمێ ینی هەمیشە ئیشەڵا تەندروستە بێ تەندروستی باشە بێ ئیشەڵا خوا بۆ یەکتان بێڵێت و هەر سەرکەوتوو بن بەڵێ ئەوەی کە گوێویستی بوونەوە تایبەتە بە چیرۆکی باوک و کوڕێک کە پێکەوە سەرقاڵی وێنەکێشانن، هاوکات خۆشەویستییەکی لە ڕادەبەدەر هەیە لە نێوانیاندا، بەو هیوایەی ئەو کەسانەی کە منداڵیان هەیە منداڵەکانیان ساڵح بن، ئەوەی کە بە چاوی خۆیان بەرهەمی منداڵەکانیان ببینن و دوور بن لە کێشە و بەڵا.